مێژووی ئەدەب و فەرهەنگی کوردی خاوەنی چەندین قەڵەمی زێڕین و ڕەنگینە کە بە بەرهەم و نووسینەکانیان خەرمانێک مێژووی پرشنگداریان تۆمار کردووە. بەڵام ساڵی 2018 ساڵێکی پڕکۆستی نووسەر و ئەدیبان بوو. دەستگا ڕۆشنبیریەکانیش ئاماژە دەدەن بەوەی خوێنەران گرنگی زیاتر بە کتێبی ئەو نووسەرانە دەدەن کە کۆچی دواییان کردووە. محەممەد حوسێنێکە کە لەو خوێنەرانی کە لەیەکێک لە کتێبخانەکاندا بە دوای بەرهەم یەکێک لە نووسەرە کۆچ کردووەکاندا دەگەڕێت. ئەو دەڵێت نووسەرەکان کۆچی دوایی دەکەن، بەڵام بەرهەمەکانیان هەرزیندووە. دەژڵێت بازاری کتێب کز بووە. هۆکارەکەشی ئەوەیە خوێنەری کتێبی کاغەزی کەم بۆتەوە. لەناو ئەو نووسەرانەی کە ساڵی ڕابردوو کۆچی دوایان کردووە، بۆ نمونە ئەنی خەڵکی وەکوو مامۆسا ڕەوف حەسەن کە هەموکو چیرۆک نووسێکی ناسراو، هەموکو بریارێکی چەپی دیاری ئەدەب و سەقافەتی کوردی، من پێشتر کتێبەکانی ئەو پیاوام خوێندۆتەوە و پێشتریش متابعی هەنێک لە کارە ڕۆژنامەوانیەکانی خەڵکی وەکوو مامۆسا مستەفا ساڵح کەریم و ئەوانی کەشم کردووە. بەشێشیان گرنگی بەو کەسانەیەن کە مردوون و کتێبی باشیان لە دوای خۆیان جێهێشتووە. مەرجنی ئەوەی کە مرد نووسەر بێ و هەموو کتێبەکانی بیخوێندنەوە. بەڵام جاری وایەکو ڕێزێک بۆ وەفایەک کۆمەڵە خوێنەر هەیە حەزەکە بەرهەمەکانی بخوێنێتەوە و بیکڕن. لە مەیدانی نووسین و ئەدەبدا لە دەستدانی هەر نووسەرێک زیانێکی گەورەی و بۆشایەکی زۆر دروست دەکات. پڕکردنەوە شوێنگرەوەشیان هێندا ئاسان نییە. ئەندامێکی ئەنجومەنی بنکەیژی ناشکرای دەکات بۆ زیندوو هێشتنەوەی بەرهەمی نووسەرە کۆچکردووەکان بەنیازن بەشێک لە بەرهەمەکان چاپ بکەنەوە. ڕاستیەکەی پڕکردنەوەی ئەم کلێنانە کاتی کات و ڕەنجێشی زۆری ئەوێ، چونکە دروستکردنی ئینسان بە تابەتی لە کۆمەڵی ڕۆژهەڵاتی دواکەوتی وەک ئێمە ئاسان نییە. لە کاتکە ئێمە دامو دەستگای پەروەردەیی وەزانستی ڕۆشنبیری حکوومەتی و دەوڵەتی کارا و لێزان و لێهاتوومان نییە، بەڕاستی بە تەواوی خەریکی پەروەردەکردنی ئینسانی ئێمە بێ. خەمینەتەوە کاری سەرەکی نووسەران و ئەدیبانی کورد بووە، بۆیە زۆربەی نووسینەکانیان دژ بە داگیرکاری بووە و بەردەوام هاواری سەربەخۆی و ئازادیان کردووە. سەبارەت بۆ پرسیارەشی کە بۆچی هەتا نووسەرەکان زیندوون وەک پێویست گرنگیان پێنادرێت، نووسەرێک بەم شێوەیە وەڵام دەداتەوە. ئەوە ئەبەستێتەوە بە وعی بە وشاری ئەو میلەتەوە، ئەو میلەتەی کەوا خۆی بندەست و داجێکراو بێ، خەری مەسەلا نووسەر و ڕۆشنبیرەکانی کەمتر لەلایە لەبەرەوەی هەمووی سەرقاڵی بژێوی ژیان و زۆر جاریش قەیرانەکان کە یەخەیان ئەگرێ و زۆر جاری حیزب حیزبێنە دەورێکی باڵا ئەبینێ لە ژیانی نووسەرانە، چونکە نووسەر باڵایانە بیرەکاتەوە، عەقڵێکی وشیار و وریایی و زیرەشی و فەنتازیای هەیە کە بۆ ئەوەی لەگەر ڕۆژگارە تەبانە بێ هەموو کاتێ دشت بەو دەسەڵات و شتانە ئەبێ کە چەوسانەوە و دیکتاتۆریەت و ئەوانە ئێهنە بەرهەم. کەمال ڕەوف محەممەد و فەرهاد پاڵەوان و جەمال نەبەز و مستەفا ساڵح کەریم و هیوا نزامەددین و حەکیم کاکەوەیس و نەسرین فەخری و ڕەوف حەسەن دیارترین ئەو نووسەر و ڕووناکبیرانی کوردن کە ساڵی ڕابردوو کۆچی دواییان کردو. بەرهەم و ناویان بۆ هەتا هەتایە لە مێژووی ئەدەبی کوردیدا بە زیندویی دەمێنێتەوە. هاوژین جەمال، کوردستان 24، سلێمانی.